چین خاوین بووە لە هەژمارکردن و یاخود لە یاریکردن بە دەرەنجامی هەڵبژاردنەکان. ئەمە یەخسەی زۆرە لەگرێت بەڵێ لە کەرکووکش بە هەمان شێوە ئەوەی تێبینیمان کردووە، یاخود ئەوەندەی کە ئێمە چاودێر بوون یان خەڵکمان بینەوە یان قسەمان لەگەڵ لەسەر کردووە، یاخود کۆمەڵێ بەڵگەی حاشا هەڵنەگر هەیە کە ئیسەلمێنێ بەڵێ خوروقات کراوە و دەستێوردان هەبووە، بۆی ئەمە ناڕەزایەتیەکی زۆری لە شەخامی کەرکووک و کوردیشە لێکەوتەوە. بۆیەشە لە 2000 لە سەرنجامی ئەم هەموو قسانە وای لێهات کە سەرۆکوەزیرانی عێراق بێتە سەرخەت و قسە لەسەر ئەم بابەتە بکات.